Em ê her li Silêmaniyê bimînîn û ev dahatên ku pêşhatên dawiyê yên daxuyaniyên Wezîrê Bergiriya Tirkiyeyê Yaşar Guler, me mêvanek heye ji Bexdayê ew jî Doktor Mihemed Îhsan mamosteyê zanko û vekuler û yên siyasî digel me ji Bexdayê. Berêz Doktor tu gelekî bi xêr hatî. Daxuyaniyê anku yê Wezîrê Bergiriya Tirkiyeyê Yaşar Gulerî bû li ser peywendiya pkk û YPJ bi Silêmaniyê re û Yekêtiyê re. Tu çawa dixînî rewşa Silêmaniyê berev çi aqar veçitin? Bi rastî ez dibînim yanî xeterekî zor zor cidî heye li ser wezê am li Silêmanî û Kurdistanê bi taybet. Heger key tu bê berê xwe bidê aya tesrîh bi çi şiklî ye û kê tesrîh kiriye. Bo çûna min a şexsî Wezîr Dîfahê Tirkî yekêk ji wan kesan e ke kêmtirîn kes li hikûmeta Tirkî qise diket, diaxivit. Axiftina wî manaya manayekî zor zor emîqî têda ye, manayekî zor qolê têda ye. Eme mewqif berew xirabîtir diçit heger mewqifekî cidîtir nebit. Yanî ez bi xwe teecub dikim eger tu bê berê xwe bidî hedesî nozdeyî neh metarî erbet heftî çar helîkopter û teyareyî bîyanî û hicetî mezlûm li metar e, girtinî metar, tevcîrat li dewr û berî wê. Yanî yekem şit Tirkiye melumatî îstîxbarî kamilî heye li ser wicûdî pkk lewê. Duwem, aya hikûmetî herêmî Kurdistan ilmî bem şiklê heye ya niye? Ema cêgay pisyar e. Heqîqet min ez zanim me îstîhal e hikûmetî herêmî Kurdistanê tiştekî wiha biket. Hikûmetî Iraqî melumatî heye li ser vê tiştê vê wicûdê yan ne? Ji hemiyê bû min cihê sersurmanê ye rastî. Min nedî kesek înkar kir biyan neho tiştek nîne li wêrê yan wicûdî pkk li Silêmanî nîye û li wê navçê hemiyê nîne. Heqîqet eger em bên berê xwe bidînê aya em şên miqarena Tirkiye bikeyn li ser vî babetî em şên miqaweme bikeyn? Bi rastî cihê pisyarê û eme cihekî îstîhale ye. Aya pkk bi silehê xwe dişêt tesîrê li Tirkiye kit heke Silêmaniyê bitin yan her cêgayekî tir bit rastî be silah silah û emro li dewletêkî zebelahî wekî Tirkiye biyennehu ştêkî îstîhale ye. Pêtiviye eyro mewqifekî cidî hebit rastî ji biraderan li Yekêtî û دکتۆر پێش ئەوەی باسی ئەوە بکەین کە بێت یەکێتی اتحادی وطنی کوردستان لەوێ تاکو باشە پێش ئەوەی باسی ئەوە یعنی موقفەکە تۆ ناتوانی مجازەفە بکەی بە ئایندەی خەڵک. منیش دەمەوێت ئەوە بپرسم یعنی لە دوای ئەم هۆشداریدانەی وەزیری بەرگری تورکیا وەک خۆشت ئاماژەت پێکرد لە مێژووی چەند مانگی ڕابردوودا تورکیا چی کردووە بەرامبەر بە سلێمانی ئایا لەم هۆشداریدانە ئەوەستێت یا چاوەڕێی هەڵوێستی توندتری تورکیا دەکرێت بەرامبەر بە سلێمانی؟ من ئەڵێم بێشەک بەڕاستی تورکیا لەو وڵاتانەیە ئەگەر سەیری سلوکی دەوڵەت بکەیت اذا قالت فعلت ئەگەر وتی جێبەجێ ئەکات تورکیا وڵاتێکی تر نیە لەبەر قوتی هەیە مەعلوماتی مخابراتی زۆر زۆری هەیە دەستی درێژی هەیە پەنجەکانی لە هەموو جێگایەکە و ئەگەر ئێمەش بەتەما بین بەڕاستی عێراق دیفاع لە سلێمانی بکات یان لە هەولێر بکات لە جێگایەکی تر بکات حەقیقەت عێراق ئەو تاقەتەی نییە. پێویستە ئێمە بەڕاستی عاقڵانەتر زیاتر بە عەقڵ تەعامول بکەین لەگەل ئەم کێشەیە یان برادەرانی پەکەکە مەوقفێکی مەسئولانەی خۆیان هەبێ با بگەڕنە بۆ خاکەی خۆیان ئەگەر لەوێ شتێکیان دەوێ پێیان بێتە کردن سەر هەردوو چاو موشکلەکەی خۆیانە یانی ئێمە نابێت مجازەفە بەم شکلە بکەین و تورکیە مەوقفی تورکیە من ئەڵێم ئەگەر مەوقفێکی جدی نەبێت حەقیقەت سیناریۆی 19 ی مانگی ئیران دووبارە ئەبێ لە تورکیە و ئەعنەفتر، بەقوەتتر، بەتوندتر و خەسایری زۆر زۆر گەورەی تێ ئەچێ. یانی چاوەڕێی ئەوە دەکرێت کە تورکیا داوای دوورخستنەوەی پەکەکە بکات؟ ئەزیەتی هەموو شارێکی تری کوردستانە. بێشەک داوای کردیتەوە کاکە خۆ زۆر زۆر داوای کردیتە بەڵام بەڵێ بەڵام بە هەڵوێستێکی وەکو ئەوەی کە ئێران یانی کردی. من تەوەقعی زیاتر ئەکەم بڕوا بکەن لە ئیران من تەوەقعی دەوری تورکیە زیاتر ئەکەم لەبەر شیانی تورکیە پترە معلومانی معلوماتی استخباری وەکو چ دکتۆر تەوەقع زیاتر دکەی وەکو چ؟ یەعنی یەکەم شت ئەز یەکەم شت ئەز تەوەقع ئەکەم لەسەر شاشەکەی 24 من تەمەنا ئەکەم شتێکی وا ڕوو نەدات لەبەر کاک باڤل زۆر زۆر عەزیزە برادەرێکی خۆمانە ڕاستی من تەمەنا ئەکەم یانی دۆرنیش ئیستیهدافی شەخسی بێتە کردن لەبەر مەعلوماتەکان. ئەوان وا هزر ئەکەن هەرچی ئەسەرێک لە سلێمانی بێتە کردن، زەڕەرێک لە سلێمانی بێتە کردن، دوور نیە ئینزالێکی جەوی بێتە کرد، دوور نیە هەجمەیەکی سەڕاخی بێتە کرد، دوور نیە تائیرەکانی لێ بدرێت لە مەقەڕ تەواجدی ئەو جێگانەی کە ئەوانەی لە مەتاری عەربەت خۆ ئەوان پەکەکە نەبوون، کادری کادری برادەرانی یەکێتی بوون لەوێ. ئەم تەعقیدە تەمەناکەم ئێمە بە حیکمەتتر تەسەڕوف بکەین لەوە و تەمەناکەین برادەرانی پەکەکەش مەوقفێکی مەسئولانەتر بتوانن بەرامبەر ئەم کێشە بن با تەخەیول بکەن حەقیقەت تۆ ناتوانی کاکە سلێمانی بە حەجمەکەی خۆی سلێمانی زیاتر لە مەلیون کەسی تێدانە بۆ ئەوەش نیە تەیارەکە بێت لەم جێگا بدێت لەم جێگا نەبێت هەر نوقتەیەک هەر زەعزەعەیەک لە ئەمنی سلێمانی ئەمنی کوردستان زەعزەعەکە تەمەناکەم لە حزبەکانی کوردی هەمووی پێکەوە مەوقفێکی موەحەدی کوردستانیان هەبێت لەگەل ئەم کێشەیە تاکو برادەران ئەوانەی بەرپرسن لە عەلاقەت لەگەل پەکەکە حەدێکی بدەن لەبەر تەهدیدی تورکی جدیە تەحزیری نێودەوڵەتی بو فعلێکی قورستر و توندتر بەرامبەر کوردستان جدیترە وەزعی نێودەوڵەتی لە مەسڵەحەتی تورکیادایە لەم قوناغە لە هەر وەختێکی تری پتر و کرم اللە امرا عرف قدر نفسه با بزانین ئێمە تاقەتی ئەمەمان نیە بەڕاستی باشە نە دکتۆر. مللەت تەحەمول ئەکات نەک سلێمانی تەحەمول ئەکات نەک وەزعی نێودەوڵەتی و ئەقلیمی تەحەمول ئەکات بەرامبەر ڤان. ئەگەر هزرش بکەین بەلێ. وڵاتێکی ئەقلیمی تر دیفاعمان لێ ئەکات با متئەکد بین با متئەکد بین ئەمڕۆ ڕۆژانە وەزیر خارجیەی تورکی، ئیرانی و ڕوسی سیناریۆهاتی تری هەیە بو ناوچەکە تەمەنا ئەکەین ئێمە نەبینە زەحیە بو سیناریۆیەکی خراپتر. و هەموو کوردستان تێدا زەڕەرمەند ببێت. باشە دکتور تە بەحسی گەلەک خالێن هەستیار کر و تە گوت تورکیا جدیە و اذا قالت فعلت و هەرەشەیەکە یا سەریحە یا ڤێ جارێ تورکیا توندە بۆ یەکێتیێ و پەیوەندیا وێ. دیف خواندنا تە یەکێتیێ ڤێ مەترسیێ ڤێ هەرەشا مەزن بەرچاڤ تو بێژی وەربگرتن و جازەفێ بکەتن بگەهتە وی ڕەدەی وەکو تە ئاماژە کرد کو چت بتن ئیستیهدافا بافل تاڵەبانی خۆ بێتە کردن یا شەخسی. یەعنی ئەچ من ئەچ ناف خەتا هەکە تو بێ بەرێ خو دێ ڕاستی ڕاستی تورکیا مانع نیە و شێت کارێکی وا بکات ئیستیهدافا شەخسیا جەنابی کاک بافلی بکات ئەمەش جێگای داخە بۆ مە هەموومان پێمان ناخۆشە شتێکی وا ڕۆ بدات حەقیقەت پێویستە وا تەحەمول بکەین وا تەسەڕوف بکەین ئومور نەگاتەوە حەلە. برادەران لە یەکێتی ئەمڕۆ مەوقفێکی مەسئولیانەیان دەوێ بەڕاستی لەبەر ئێمە ناتوانین بڵێین لەبەر ئەگەر لەناو تورکیە لەناو لەناو یەکێتی ئینشیقاقات و خیلافات و نەیەکڕێزی هەبێت بەڵام تورکیە سەیر ناکات بیان و ئەمە سەیری سەیری هەموویان ئەکات پێکەوە ئەگەر لەناو بەینی پارتی و یەکێتی مەوقفێکی جیاواز هەبێ بەرامبەر ئەم مەسەلە ئەگەر زەڕبەکە ڕوویدا هەر فعلێک بێتەوە هەموو ئەتڕافە کوردستانیەکان لێ زەرەرمەند دەبن. تەمەنا ئەکەین هەموومان پێکەوە بە عەقلانەتر تەعەمول بکەین لەسەر ئەم مەسەلە، حەدێک بۆ ئەم عەلاقەتە بێتە دانان، بەڕاستی لەبەر عەواقبەکانی وەخیمە کە کە کوردستان تەحەمولی ئەمە ناکات. ئەگەر ڕەهانێکشمان هەبێ لەسەر مەوقفی ئیران لەم معادەلە، با وەزوحی قسە بکەم، ئیران یان عێراق، بڕوا بکە یەکێکیان ناتوانێت تەحەروک بە یەک جندی خۆی بکات لەم قوناغە. لەبەر وەزعی تورک من دیفاع لە تورکیا ناکەم ها by the way من بەڕاستی من دەمێ واقع حالی مەسلحەکە نیشان بدەم لەبەر ئەزانم چ لە تورکیا ڕوو ئەدات ئەزانم چ لەناو پەکەکە ڕوو ئەدات چ لە عێراق و لەناو هەست ئاستی نێودەوڵەتیش ئاستی نێودەوڵەتی مستعدە یارمەتی تورکیا بدات لەم قوناغە ئێمە لە سوید بەقوەتتر نین کاکە سوید قیەمی خۆی عەمری 500 ساڵ گوڕی لەسەر خاتی تورکیە و عەلاقەتەکەی خۆی لە پەکەکە okay یانی قەندێ قیەم هەیە لە موجتەمەعی سویدی قیەمێکی موقەدەسە تۆ لاجئی سیاسی تەسلیم کەی تۆ حوریەتی خەڵک تێ بدەی تۆ تەبادلی مەعلوماتی ئستیخباری بکەی دژی پەکەکە هەمووی کرد لەسەر خاتی تورکیە لەبەر مەوقفی تورکیە بە قوەتە ئایا پێمان دێتە کردن یان نە پێویستە ئێمە مەوقفمان مەسئولانەتر بێت. زیاتر بتوانین تەسەڕوف کەین و تەمەناش ئەکەم ئەگەر عەلاقەتەکە تایبەت بێ لەناو بەینی جەنابی کاک بابل و پەکەکە، کاک بابل زیاتر مەسڵەحەتی کوردستان بپارێزێت و مەسڵەحەتی هاوڵاتیانی سلێمانی بێتە پاراستن. دکتۆر هەرل دور هەڵویستان ئەڤ بابەتێ هەنی گرێدایە سەروەرییا عێراقێ ژی ڤە هەڵویستێ حکوومەتا عێراقێ هەروەکو هەموو زان کو بەری چەند ڕووژەکە ڕێککەفتنەکە ئەمنی یا ئاسایش ناڤەینا عێراقێ و ئیرانێ دا هەبوو. تو دبێژی کو هەمان شێوە. عێراق رێککەفتنەکە کو دگەل یا هەڤشێوەی یا یا ئیرانێ یا ئاسەیشت ناڤبەرا عێراقێ و تورکیێ دا هەبتن کو دەرکردنا وان یا پەکەکێ؟ اتفاق هەیە هەکە تو بێ بەرێ خو بدی تاریخ اتفاقات ئەمنی نابەین عێراقێ و تورکیە دا زۆر ئێکانی زۆر تر پتر گرێدای نابەین عێراق و ڤێ ئیرانێ رەوشێ ها دا. بالمناسبە. دوور دوور نییە دوور نییە بەڵام پێتڤیە ئێمە مەسئولانەتر تەعامول کەین لەگەل ئەم مەسەلە، عێراق پێی نایەتە کردن لەو قوناغە و ئیرانیش تەدەخول ناکات لەم مەسەلە لەسەر خاتری پەکەکە بەڕاستی لە دژی تورکیە. پێتڤیە ئێمە وازحتر بین ئۆکەی بەڵێ. پەکەکەش مەوقفێکی مەسئولانە هەبێت بڵێت کە کە خۆ وەکی حزبی دیموکراتی دیموکراتی ئیرانی چۆن خۆی سەحب کرد لە مەناتقی حدودی لەسەر لەسەر پاراستنی خاکی کوردستان و ژیانی خەڵکی کوردستان لە پێش نۆزدەی مانگ جەیشی عێراقی چوویتە مەقەڕەکانی پێشمەرگە چوویە مەقەڕەکانی گرتووتەوە تاکو خۆمان نەجات کەن لە زەربەیەکی ئیرانی یان ئیران جدی بوو من ئەڵێم تورکیە توندترە پێویستە حەدێک بۆ ئەم تەسەروفاتانە بدەین تاکو بتوانین خۆمان بپارێزین. ئایا شەڕ مامە پێتە دێتە کردن یان نە؟ ئایا ئێمە مستەعدین سلێمانی بکەینە قوربانی پەکەکە یان نە؟ ئەمە هەموو پرسیارە. دەست خۆش زۆر سوپاس دکتۆر محەممەد ئیحسان مامۆستای زانکۆ و لێکۆڵەری سیاسی سوپاس کە لە بەغداوە لەگەڵمان بووی. زۆر سوپاس.